خامنه‌ای و ئارەزووی نامومکن و کۆنەپەرستانەی گەڕانەوە بۆ دەی شەست. خامنەی ڕۆژی سێشەممە حەوتی پوشپەڕ لە چاوپێکەوتنێکدا لەگەڵ بەرپرس و کارمەندانی هێزی دادوەری هەموو تەعارفێکی وەلاناو زۆر ڕاشکاوانە هەڕەشەی لە خەڵک کرد. لەم پەیوەندیەدا کوشتارەکانی دەی شەستی وە بیرهێنایەوە و ڕوو بە کاربەدەستانی هێزی دادوەری وتی کە خودای ئەم دەیە خودای ساڵی 1401ە. ناوبراو هەروەها وتی خودای ساڵی شەست خودای ئەم ساڵیشە. ئێمە لە ساڵی شەستدا توانیمان لە بەرامبەر ئەو هەموو ڕوودا و کردارە توندانەی نەیارانمان لەسەر پێی خۆمان ڕابۆسین و دوژمن بێهیوا بکەین، ئەمڕۆکەش دەتوانین. خودای ساڵی شەست هەر ئەم خودای ئەم ساڵە، خودای سەردەمە دژوار و جیاوازەکان یەکێکن. سنەتە ئیلاهیەکان هەموو لەسەر جێگای خۆیانن. ئەو لە قسەکانیدا بارودۆخی ئێستای کۆماری ئیسلامی لە کۆمەڵگای ئێراندا بە دەیەی شەست شوبهاند و لە پەیوەند لەگەڵ ئەم سنەتە ئیلاهیەدا داوای لە هێزی دادوەری کرد کە لەگەڵ ئەو کەسانەی کە زەهنی خەڵکی ئێران لە ڕێگای تۆرە کۆمەڵایەتیەکانەوە خراپ دەکەن بەرخورد بکەن. قسەکانی خامنەیی بە ئاشکرا هەڕەشەکردن بوو لە خەڵک کە ئەگەر بێت و نەیان هەوێ ئەم نیزامە تەحەمول بکەن، دەبێت چاوەڕوانی خودایەک بن کە لە دەی شەستدا بە ناوی ئەوەوە هەزاران کەس قەتڵ و عام کران. بەڵام لە پشت ئەم هەڕەشە و گوڕەشانەوە ترس لە جێگە و پێگەی لاوازی ڕژیمی کۆماری ئیسلامی بەدی دەکرێت. ترس لە ڕوخانی کۆماری ئیسلامی بۆ دەسەڵاتدارانی ئێران بۆ سێهەمین جار لە مانگێکدا خامنەیی ناچار کرد کە لە کۆڕ و کۆمەڵی داخراوی ئاخوندەکان و بەرپرسانی هێزی ئەمنیەتی و نیزامیدا وتار پێشکەش بکات. لە ماوەی نزیک بە سێ دەی کە خامنەیی وەک ڕێبەری حکومەتی ئیسلامی لە دەسەڵاتدایە، تەنانەت بۆ جارێکیش وتوێژی لەگەڵ ڕۆژنامەی ناوخۆیی و دەرەکیەکان و تەنانەت گفتوگۆیەکی دوولایەنەی لەگەڵ خەڵک نەکردووە. ئەمە لە حاڵێکدایە کە پتر لە 1600 وتاری بووە. لەم دانیشتنەدا خامنەیی باسی لە پێویستی کۆنترۆڵکردنی فەزای مەجازی و بەرخورد لەگەڵ بێحیجابی کرد. لەم پەیوەندیەدا هێزی دادوەری بۆ سەرکوتی هەرچی زیاتر و تەنانەت دەرکردنی یاسا و دانی فتوای پێویست هاندا. ئەوەی کە لە دەی شەستدا ڕوویدا بەربڕیەتێکی بەتەواو مەعنا بوو. دەیان هەزار کەس لە دژبەرانی ڕژیمیان خستە زیندان و ئەشکەنجەیان کردن. هەزاران کەسیان ئیعدام کرد. کارگا و ناوەندەکانی بەرهەمهێنانیان داخست و کرێکارانیان ڕەوانەی بەرەکانی شەڕ کرد. ڕۆژنامەکانیان داخست. دامەزراوە سەربەخۆ و جەماوەریەکانیان تەعتیل کرد. سیاسەتی ئاپارتایدی جنسی و هەڵاواردنیان لە دژی ژنان بێبەزەییانە بەکردەوە دەرهێنا و کوردستانیان میلیتاریزە کرد. بەڵام پێدەچێت خامنەیی لەوە نەگەیشت بێت کە دەی شەست چیتر ناتوانێت دووپات بێتەوە. ساڵی 1400 هیچ موعجیزە و خودایەک بەهانای خامنەیی و هاوبەشەکانیەوە نەهات. جیهان، ئێران، جەماوەر، پەیوەندیەکان، تەکنۆلۆژیا، ئەزموون و زانستی خەڵک و چوار دەی جنایەت و سەرەڕۆیی ئیسلامی هەموو هاوسەنگیەکانی لە بەرژەوەندی خەڵکی ئێران و کۆمەڵانی کرێکار و زەحمەتکێشدا گۆڕیوە. تەنانەت بەشێکی بەرچاو لە هێزەکانی ڕژیمیش هیچ تەوەهم و خۆشباوەڕیەکیان بە دەسەڵاتی ئیسلامی نەماوە. چوار دەیە گەندەڵی، دزی بێ ئەژمار و بەتاڵامبردنی سەروەت و سامانی گشتی، سەرکوت و جینایەت، گرانی و بێکاری، بێخانە و لانەیی و ڕۆژڕەشی، ویستی لە گۆڕنانی ڕژیمی کردووە بە ئاواتێکی گەورە بۆ بەشێکی بەربڵاو لە دانیشتوانی وڵات. دەکرێت ڕۆژنامەکان بە پەیغام و فەرمان ڕابگرێت، بەڵام لەگەڵ دەیان تۆڕی کۆمەڵایەتی گشتگر چی دەکرێت؟ نەفرەتی خامنەیی و بەرپرسانی جنایەتکاری ڕژیمی ئیسلامی ئێران لە فەزای مەجازی و تۆڕە کۆمەڵایەتیەکان لەبەر ئەوەیەکە توانای کۆنترۆڵکردنیان نییە. هەواڵی بێسانسۆر لە کورتترین ماوەدا بە هەموو جیهاندا بڵاو دەبێتەوە و فەزای مەجازی بۆتە گۆڕەپانێکی سەرەکی بۆ خەباتی ملیۆنان ژن و پیا و لاو و تەنانەت
تازە لاوانیش لە دژی کۆماری ئیسلامی. چیتر ترسانی خەڵک لە دۆزەخی پاش مردن کاریگەر نییە و جەماوەرێکی بەربڵاو خوازیاری نەمانی نظامی دۆزەخ ئاسای ئیسلامی لە سەرگۆی زەوین. ئیتر دروستکردنی دوژمنی ناواقعی خەڵک فریو نادات و دروشمی دوژمنی ئێمە لە ناو خۆدایە لە هەموو شوێنێک دەبیسرێ. نوێژی جەماعەتی ئاخوندەکان بۆتە نوێژی ترس و وەحشەت لە ڕوخانی ڕژیم و بەرپرسانی حکوومەت باش دەزانن هیچ ڕادەیەک لە موشەک و بۆمب ناتوانێت ئەوان لە شەپۆلی تووڕەیی و نەفرەتی جەماوەر بپارێزێت. دەسەڵاتێکی کە خۆی هۆکاری نەبوونی ئەمنیەتی ڕەوانی و کۆمەڵایەتیە لە کۆمەڵگادا، نظامێکی کە خۆی سەبەبکاری هەژاری و بەژمەنیەتیەکانی خەڵکە، ناتوانێت لەم بابەتەوە تۆڕە کۆمەڵایەتیەکان بەتاوانبار بزانێت. جیهان، ئێران و جەماوەری وەتەنگ هاتوو چیتر ناگەڕێنەوە بۆ سەردەمی دەی شەست و بە خەبات و تێکۆشانی خۆیان بۆ لەناوبردنی دەسەڵاتی ئیسلامی هەوڵ دەدەن کە نیزامێکی نوێ بنیات بنێن کە ئازادی، بەرابەری، ئەمنیەت و خۆشگوزەرانی و مافی سەرەتایی ئینسانەکان تیایدا مسەوەگەر بێت.